ماوەی 5 ساڵە کە فستیواڵی تامی مورالۆس لە ویلایەتی مورالۆسی مکزیک بەڕێوە دەچێت و تا ئێستا وڵاتانی یابان، پاراگوای، شیلی و کۆلۆمبیا تێیدا بەشدار بوون و بۆ یەکەمین جارە کوردستان لە کاتێکدا وڵاتێکی سەربەخۆنیە بەفەرمی بۆ بەشداری لەو فستیواڵەدا بانگهێشت کراوە و کوردەکانیش بە شێوەیەکی چالاکانە تێیدا بەشدارن. حکومتی مکزیکی و اولین حکومتی ولایت مورالۆس خواست با هەڵبژاردنی کوردستان ببێت با میوانی امسال با فستیوالی مورالۆس که همو سالک اکریت لم شاره ها امش وکو سفارت براسی لگل هنخان اوی توانی من بیکین او بوکوا آماده کاری بو بوام فستیوالا لەلایەن خۆمانەوە ئێمە ویستمان حکومەتی هەرێمی کوردستانیش بەشداری بێت لەم فستیڤاڵە بەڵام دیار بوو ئەو داوەت وشەکان لەوانەیە درەنگەشت بێت بۆ کوردستان لەبەرەوە ئەگینا ئێمە پێش وەخت داوەتمان ناربووە جەنابی کاک مەسعود بارزانی وەروەها جەنابی کاک نێچیڤان بارزانی بەڕاستی جێگەی شانازیە کە کچە کوردێک لە وڵاتێکی دووری وەکو مەکسیکا بدوانێ ساڵێکی کۆلتوری فستیڤاڵ کردنی وڵاتی مەکسیک اختصاص بدا بە ملەتی کورد بەڕێی من هەر ئەوە نیە کە ناساندنی کۆلتوری کوردە بۆ ملەتان بەڵکو ناساندنی ملەتەکەیە پرسیاری هەرە باڵچێش ئەوەیە لە هەزارەی سێ هەموو لە سەدەی 21دا ئەگەر پرسی کورد وەکو کێشەیەکی گرنگی ڕۆژهەڵاتی ناوەڕاست لەبۆ ڕێدانەبا و هەرێمی کوردستانیش وەکو پێگەیەکی گەورەی سیاسی ئابووری و جەباشی کوردەکان لە گۆڕەپانەکەدا نەبا دەکرا ئەمڕۆ لە ئەمریکای لاتین و لە وڵاتێکی وەکو مەکسیک فستیواڵێک پێک بێت و لەو دابەشێکی تەرخان بکرێت بۆ باز لەسەر کورد و کوردستان رحيمي رشيدي كردستان تي في مكسيك